هەڵەبجە وریا سپێدە باش ناڤە هەڵەبجەدا داوی زانیاری چنە؟ بەڵێ، بەیانی ئێوەش باش. ئێمە ئێستا لە بەردەم بانکی هەڵەبجەداین کە ژمارەیەکی زۆر، وەک لە وێنەکاندا دەیبین، ژمارەیەکی زۆر لە هاوڵاتی هاتوونەتە بەردەم بانکی هەڵەبجە کە ئەمانە پێشمەرگەی خانەنشینی لایەنە سیاسیەکانن، هاتوونەتە بەردەم بانک بۆ ئەوەی مووچەی هەموو لایەنێکن. بەڵام تاکو ئێستا بەڵێ. هەموو لایەنێکن، یعنی وتت چی لایەنە سیاسیەکان هەموو لایەکن؟ بەڵێ، پێشمەرگەی خانەنشینی زۆرێک لە لایەنە سیاسیەکانن، بەڵێ، هاتوونەتە بەردەم بانکی هەڵەبجە و تەنها ئەمانە هی سنووری پارێزگای هەڵەبجە نین، لە سنووری قەزای پێنجوێن، قەزای سەی سادق، قەزای شارەزوور، قەزای دەربەندیخان و هەندێک هاوڵاتی تری لێیە کە پێشمەرگەی خانەنشینن لە قەزای کەلارەوە هاتوونەتە ئێرە مووچە وەربگرن. ئەمە ماوەی چەند مانگێکە گرفتی وەرگرتنی مووچە بە تایبەتی پێشمەرگەی خانەنشین لە بانکی هەڵەبجەدا دروست بووە کە ژمارەی ئەو پێشمەرگە خانەنشینانەی لە سنووری ئەو قەزانەی کە پێشتر باسمان کرد گوازراونەتەوە بۆ بانکی هەڵەبجە و ئەمەش بە وتەی بەڕێوەبەرانی بانک و ئەوەی کە لە وێنەکاندا دیارە ئیزدیحامێکی زۆری لە بەردەم بانکی هەڵەبجەدا دروست کردووە کە مانگانە ئەو کەسانەی کە دێن مووچە وەربگرن چەند ڕۆژێک دەمێنەوە تاکو ئەو مووچەیان پێدەدرێت. و جیاواز لەم هەواڵەش، دوێنێ وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان فەرمانی وەزاری دەرکرد بۆ کردنەوەی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە لە هەڵەبجە و تاکو ئێستا هەشت بەڕێوەبەرایەتی و بەڕێوەبەرایەتی گشتی لە سنووری پارێزگای هەڵەبجە کراونەتەوە، هەشت بەڕێوەبەرایەتی تر ماوە کە بکرێنەوە و تاکو ئێستاش لایەنە سیاسیەکان ڕێک نەکەوتون لەسەر دابەشکردنی ئەو بەڕێوەبەرایەتیانە کە لە نێوان خۆیاندا دابەشی بکەن. و ئەمڕۆ فیستیڤاڵی هەنار بۆ بەرهەمە خۆماڵیەکان کە سەرجەم ئەو بەرهەمە خۆماڵیانەی سنووری پارێزگای هەڵەبجە دەخرێتە ڕوو لەو فیستیڤاڵەدا و بڕیارە وەزیری کشتوکاڵ و پارێزگار و ژمارەیەک لە بەرپرسانی حکومی بەشداری لەو فیستیڤاڵەدا بکەن. و جیاواز لەمەش، چەند ئەندامێکی کۆمەڵەی قوربانیان ماوەی چەند ڕۆژێکە باس لەوە دەکەن کە هەڕەشەی کوشتنیان لێ دەکرێت، کە وەک خۆیان دەڵێن تەنها ئەوان کاریان لە کەیسی منداڵە ونبووەکان و بە دادگایی گەیاندنی تۆمەتبارانی کیمیاباران و ئەنفال کردووە. لە ئێستادا بە وتەی خۆیان هەڕەشەی کوشتن و چەندین هەڕەشەی جۆراوجۆریان لێکراوە، داوا دەکەن کە کارێک بکرێت بۆ ئەوەی پێش بەو هەڕەشانە بگیرێت و مەترسی لەسەر ئەندامانی کۆمەڵی قوربانیانی کیمیاباران نەمێنێت. ئەو کۆمەڵەیش کە بە پێی پەیڕەو و پرۆگرامی خۆی کار بۆ داکۆکیکردن لە مافی کەسوکاری شەهیدانی کیمیاباران و بریندارانی چەکی کیمیایی دەکات لە سنووری هەرێمی کوردستاندا. ئەمە زانیاریەکانی ئەمڕۆ بوو لە سنووری پارێزگای هەڵەبجە. سپاس بۆ پەیامنێرمە وریا حەمەکەریم کوژ هەڵەبجە.